نزیکەی 500 شاخڕەو لە ناوچە جیاوازەکانی کوردستانەوە کۆبوونەتەوە و بەسەر چیایەکی سلێمانیدا هەڵدەگەڕێن. بەشێکی بەرچاوی شاخەوانەکان خانمن و بە کۆڵەپشتەکانیانەوە بەرەو لووتکەی چیاکە هاوشانی پیاوەکان دەڕۆن. ماوەی چەند ساڵێکە وەرزشی شاخڕەوی و شاخەوانی بووەتە وەرزشێکی باو لە هەرێمی کوردستاندا و هاوڵاتیان بە مەبەستی تەندروستی و بەسەربردنی کاتێکی خۆش ڕوویان تێکردووە. سەرەتا یەک دوو جاریش باش نەبووم، چونکە ڕاستی ڕاست گوتن خۆشە، بەڵام ئەمن کۆڵم نەدا، ئەم بەردەوام بووم. لە پارکی سامی عەبدولڕەحمان لە هەولێر ڕۆژانە وەرزشم تەمرینم دەکرد هەتا وابوو لیاقەم پەیدا کرد. وەرزش شاخەوانی هەم یعنی هەم وەرزشە هەم ئارازووە و زۆر زۆر بە ئیسیفادەشە لە ڕووی جەستەیی و هەم لە ڕووی دەرونی زۆر ئیسیفادە بە مرۆڤ دەگەینی. لەگەڵ ئەوەی لە بەشێک لە کلتوری ڕۆژهەڵاتدا ژنان وەک مرۆڤی ناسک سەیر دەکرێن کە ناتوانن بە هەمان کاری پیاوان هەستن، بەڵام ئەو خانمانەی کە بەشێکی بەرچاوی ئەم شاخڕەوانە پێکدێنن باس لەوە دەکەن کە ئەوان هاوشانی پیاوەکان دەتوانن بەسەر هەموو چیایەکدا هەڵگەڕێن. ئافرەت هیچی کەمتر نییە، بگرە من خۆم وەکو سەرۆک گروپەکەم خاتوو پەیمان ئەوانی ئەو کاتانی کە هەنێ شاخی کردووە ئەتوانم بڵێم زۆربەی لە پیاوەکان ناتوانن بچن ئەسڵەن ئەو توانا و هێزیان نەبووە، یعنی جار هەبووە لە مانێکا 7 جار چۆتە شاخی پیرەمەگرون. ئەمە بەدەر نییە لە توانایەکی زۆر باش، ئەگەر توانایەکی زۆر باشی نەبێت لە ئافرەتێکان ناتوانێت ئەو ڕێچکەیە بشکێنێت. بەشێکی بەرچاوی هاوڵاتیان بە مەبەستی بەرەو پێشبردنی تەندروستیان شاخڕەوی و شاخەوانیان کردووەتە خوویەکی بەردەوام و گرنگی پێدەدەن. بەڵێ وەرزشی شاخەوانی یەکەم جگە لەوەی کە ماسوورکە بەهێزەکە و ڕوح و جەستە بەهێزە بێ بۆ مێشک، بۆ نەخۆشیە دەروونیەکان، بۆ نەخۆشی شێرپەنجە، شەکرە، هەرچی نەخۆشیەکی تۆ ئەیبینی کە لە ئینسانە کۆ ئەبێتەوە بە وەرزشی شاخەوانی لە ناوەچەیە. جا هیوادارم بەواتەوەی ڕووبکەنە عیادە و خەستەخانەکان، خەڵک زیاتر ڕووبکاتە وەرزشی شاخەوانی و لە هۆڵەکانە بە هەر حاڵ، بەڵام سروشت زۆر جوانە، زۆر پاکە، هەوایەکی پاک، دیمەنێکی جوان. لەبەر ئەوە وەرزشی شاخەوانی بە ڕەئی من باشترین وەرزشە لەم سەردەمەیە. لە دوای گەشتن بە لوتکەی چیا، شاخڕەوەکان کۆ دەبنەوە و ماندوویەتیان دەردەکەن و هەندێک جاریش بە وتنی گۆرانی جیاواز کاتێکی خۆش بەسەر دەبەن. ڕێباز مەجید، دەنگی ئەمەریکا، سلێمانی.